ئارێ. بەرۆکی ئێمە بەرنادا، ئافاتی شومی کرۆنا، قاقا و پێکەنینی ژینێ بە گریانەوە لە گۆڕنا. دڵێکی ڕەشی پڕ لە قین و بێبەزەی و داگیرکەری چوار وەرزت کردە پایز و لە بری گەڵا ڕۆح هەڵوەری. هێرش بەرە بۆ هێرشی کە جێی بێڵێ سەنگەری، لە سەنگەری گەلا هێرش تاریکی بەمۆم هەڵبڕێ. پەڕە و قەڵەم باسی هێرێژەکە و چ شێرە کوڕێ بوو بۆ ڕۆح و گیانی زاڵمان، چ پشکۆ کڵپە و گڕێ بوو. سی هەوای ژینی وەرنەگرت، کۆشش کرا نەژیایەوە، دڵە لێدانی خۆی کەوت و بەبێ ترپە کوژایەوە. تۆ ڕۆشتی تۆ، بەڵام باران شەپۆلی بۆ چاومان هاونی، بۆ سەفەری کۆتایی تۆ پرسەدارە سلەیمانی. ئارێ ئەرێ ئەرێ ئەی ئای دەی.